وصلاتان لبيت امر الامن السوركي شاري سليمانين امر رجان سليماني من تايبت كردو بو كامبيني كماوي بنز رجا للاين سان رخرا بكوا راجندرا وبو هاو كاري كردن وكما كردني كرداني رجا وا كيف بختارين سلاو ليبا؟ سلاو ليباش سباستاكم أم كامبينا بهاوكاري چن رخراو دروست كراو چن رخراو تيدا بجدار بوو وطاكي بردوام بي وراستي أما كامبيني شي جماوري گوره بو وكو إشراف إما چوار رخراوين لقل دزگاي ميدياي كورسات بي هستاوين والام ديان رخراوي كهاتون فالبشتي أم كامبينا بون صدان خو بخش بجداري تيا كردوا ديان هنرمندي شاري سليماني وكسايتي هاتون بشتواني أم كامبينيان كردوا امرو کوتا روژا تا کی بردوام به امرو تا کاجمیر نو ایوار ایمه بردوام بین و ل کاجمیر نو کوتای به کار کار معنی هنین هنګاوی دومی کمپین دس بیا کا نقل کردنی ام موادانه بو روژاوی کوردستان بس شوازک ام هاوکاری کومکا اگا تا دس کوردانی روژاوا ایمه داوام له سروکایتی حکومت هریمی کوردستان کدو کا رضامندی در به بر روژی دوشمه بر روژاوا بر یو کوین و رخراوی هوا سوری روژاوا تنسيق مان هي لقلي تنسيق مان لقل خوسري هي كأوان ل رج عوا لقامش لو لحسك لهرج جايش كبيان ويا كلو بلا كان ور بكرة. ما وي بينز رج أم كمبينا بردوام بو ولكي وهاتونا تاكي لي ربون. إما رجانا ل كاتجمير نوي بياني بو نوي شو وهندي شويش لسر دعوة جماعية لسر ويك خلت شيء زور شاوروان بو تعد دوني ويشو إما كلو بلا كان ور جتوا كلا سرو توقعاتي خو مانا وبراسي خلق بجداري كلو. زیاتر چی هن را و خالق بچه شوهک هاوکاری ام کمپینی کردو؟ اما هیچ پاریک من ور نگرتو و رزامن نبین هیچ پاریک ور گرین هموی کلو پلو هاوکاریه لخوراک و لک پیداویستی پزیشکی ل درمان کلیجنی کی تایبته بوله بو درمان ورګرتن و برادی هبو و توانیوتی خزنیب کا ل کرسی خاون پیداویستی تایبت ل پسکیت ل شیر ل پیداویستی منالان همو جوړ کلو کلک مان بوهات همو حوالات یان هناو یانا همو حوالات یو کسایتی او کمپانیا کانی شو بزنس مان کانی شو بازرگان کانی شو بریاره ام شو کا کوتا شو کمپینه که ایتر هاو کارکان اگین ریتا روش آوا کمالک لهنرمندان لیره کو بکرین آوا اما بوچی همو اوانی که پشتیوانی کمپینیان کردو نکو نرمندان همو اوانی که پشتیوانی کمپینیان کردو امرو لیره ابن و ایم دو پاتی پیمان مانا که اینو بارو جاوی کردستان لکاتی کتای هنانی کمپینه که و داتا کانیش را اگینین که ایم چند کو کراوتو و پلانی ده هاتو من چونه که بیگین رو جاوی کردستان پیام تن چه بود کسانی که هاوکاری و کمک کنن هنر و گن با کردنی روش آوا زور زور سپاسی او خلق کن که لسرو توقعاتی ایما و براستی بجدار بودم کمپینا اتوانم بلم ایماج اندازه چی زور هاوکاری من کو کرد و تو همو کاتک شاری سلیمانی با اون اسرع و که پشتیوانی او کسانه با کپیویستی پیدی ام کمپینه نک هاو کاری بطنیا کردو بلکو ایم اتوانین بلین او من سلمان دو کشاری سلیمانی همیشه روحی کردهیتی تیای زندو پرچکان همو جاش بن شاری سلیمانی به یک پرچه سیری همو کردستانه که و همیشه شاری سلیمانی پشتیوانه با همیان حتا خان سلاوت لبه برز و کو سرپرشتری ره راوی ابراهیم احمد فاوندیشن چون بجداری تان کردو لم چون بجداری تان لم کمپینه یا کردو چون هاو کار بو والله و کو ابراهیم احمد فاوندیشن تیم کمان بجداری من کردو شتانه که خلق هنن بی گوزینا بو جورو بو ناو لوریا کان و براسی زور زور سپاسی خلقی سلیمانی کم يعني نازم ما شاء الله اللي بي وند دليان برحمه وند باشن ويكتريان خوشه بي هر بره وانشت او چند لوري من نار تشتهر امیدوار ما اني كان هاتون او انيش بين سپاسي خلق كم زور زور خودان چون بجداري تان كردو چون هاو كاري هاو كار بون لقل او كساني كالي ريا بون ما وي پنز روجا ليرن لباني لهج نوي باني هتا وكو نوي شو ليرا بون هندو جار كاتي زياتريش ماو نتوا چون والله منی شکو همو عالم وکو همو خو بخش میتر او طلبانه همو جامعه و هینی یعنی بجیش تو هاتون ایشا کن خلکی که
میش وکو آوان هیچ جوازی من نیا او تنها هاوکاری کنتان کنه کردو تا بلکو خوشتان هاوکار بونده هاوکاری کردنی آوانا وای اوش من کردو خوش من هنوا هاوکاری شکین حاج افرین سلاو لیبه سلاو لیبه زور سپاس سپاس تکم ایو اکو سروکی مجلسی پنابرانی روش آوا تا چون هاو کار بون لم کمپینه یا شخوا لیا کم روش ایمه بجدار بون وار پیشتر ما پیشنه یار کر بو رخراوی سی دی او و برادرانی رخراوی دیکا کو کمپینی کی وها هم دست بی بکن خوشبختانا دزگای کرسات و هر وها رخراوی سی دی او مندال پاریز برای محمد فاوندیشن اوانا همو کمپینی که وارخستن ایمیجی و که انجمنی پنبران لیکم روش بجدار بون بانگوازی خلق من کرد بجداری را گهاندنی ام کمپینا بون و هر لگل ام که ام رو و آخر روشی بجدارن و اگر هاتو او اشنا بروا روش آواروشت اما هر لگل ام حمله ام کمپینا چن بو روش آواجی تسلیمی هیوا سوری کردی یا دخو سری دموقرات لوردکن بو ویجی انجمنی پنبران بگشتی با اکتیو بجداری او کامپینا بو روزانه 30 تا 35 کس ل اندام انجمن بجدار بون بو خو بخش بجداری ام کامپینا بون بله یو خوشتان لگل ام کومکانی که ابریت قرار ام شو بر اکویت نه تا است نه است المخزن همو تنظیم دکی و باری دکی لوانه دو شمه یا سه شمه باری بکن است بس امر وکو کامپین آخر روزه بلام تا است ایشی زوره بی براستی چکه براستی سپاس بو خلقی سلیمانی بو هر کسی گو بجداری ام کامپین بو به رژه که برچاو خلقی سلیمانی بجدار بو هاوکاری که باش کو بوا بو ویجی کاتی ابی ایما بتوان بن امانه همو به سیاری گوره به قافله که گوره بروا دریه سیمالکا و لور بروا روژاوی کرسان برون کی هاوکاری کومکا کانه گینه تا روش آوا ایو خوتان لگل من تا اگیت بسن یعنی جهاتی خیرخوازی هنه آماده خو دانه در برین گو اما اشیانه به سیاری خو و طبعا به تنسیق لگل حکومتی هری می کردستان و جهتی پیواندی تر ام اشیانا اگین رجاوی کردستانی ایو اگه دارن که لرجاوی کردستان زیادتر پیوستیان به چیه که دوای او کن حالاتیان او شتتان به تایبت ببینه والای وکو ایمه چند جار پیواندی لگل برادران لرجاوا کردن استازور پیوستیوان به قمصاله های براستی چونکه به تایبتی اوی کسی لچپری شردانه یان کسی سیویل منال آفرت هر کس المال در چوی به هر جلو برگی لسر خود در چون یعنی هیچ لگل خو تش در نخستن بو ویجی استا وکو عاجل لمواد خوراک زیادتر قمصلا و پیلا و بو گوره و بو منال زور پیویسته براستی وکو بطانی وکو راخر وکو سینگر او زور هاتوه بس اگر بتوان من امرو ترکیزی سر قمصلا بکن بو گوره بو منال زور باشته بی براستی ایو کو اگر در بن برو دوخی کردن من لروش آوا استل چه دوخی کن؟ تقریبا 300 هزار کس استل نو روش آوای کردستان در به در بویه هر چندی دونی یعنی پیش رکاوتنی که هات وجه کردن نابری امریکا و ترکیه على اساس اگر بست یعنی وقف اطلاق نار وکلین اگر بس دست بی بکی بلا مخابن دولت ترکی داگر کرد نوستی هر بر دوامه حتی دوی راگهاندن اگر بس دناوری ترکیه و قصده هزا سوریه دموقراتیک دولتی ترک هر بر دوام بو بی ایریشن هواده یا جو یا گو بلافرن جنگی قصفی چند جیگه کرن لناحی زرگتن تقریبا به دهان منال و افراد بون قربانی اویریش لهر و حال ناو سریکانی براسی زور برین دار هنه زور شهید هنه هر چندی گروپ هیوا سوری کردی هاول ده دیگو او برین دار او شهید لناو شارکه دارینه مالم فروکین جنگی ترکیه ریگه نادن پلامر دادن ایرش دیکن قصفی دیکن زیاد هجبارج شهید دیکه بم براستی او
اگر بسته تام پیچونه و چون حالا سنگینه؟ یعنی وکو سرطا شر بوسته توزکه او بریندار او شهید وارن برطرف کرن هنگاوی کی باشه اگر ترکیه التزام بکی پیوندی بلام ترکیه التزام ناکی بابند نابی با او خالن گو اگر بست امریکا لگل ترکیه و جاکری تایستا یک خارجی پابند نابی هر خریکی شر و ترکیه بنیازی گو کردی روج آوال ناو ببی بنیازی گو ازبونی روج آوای کردستان تیگ بده یعنی ترکیه شری وی ازبونی دکی گو ازبونی که وکو حریبی کردستان لروج آوای کردستان درست نابی بو وجی براستی هر بردوام بو ایرش کلی سر خلکی بل روج آوای کردستانی اما وکو خلک خلک پی خوشه هرچندی هنگ بند هنه بدلی خلکی می روج آوای کردستانیه بلام وکو سراتی که هرچون فرماندار حسدی مظلوم عبدی داره گاندن اما اولویتی ما گو خلکی ما اش قتل عام و اش کمکوژی رزگار بکن سراتا اوائه بو ویجی وکو یکم هنگاو باشه ایجر ایما چوارونی هنگاوی دوام دکن به طیبتی پیش مواکی کبونواکی دنابری اردوغان و پوتین هیا لسوچی و او اگر بستا ام اتفاقی گو ترکیه لگل امریکا و جاکریه خالن زیاتر وی بین برچاف ایجر همو روژ اول او چوارونی اوائه چه پیش کتن چه گوران گوران کاری چه به البت ویرا گهندن بده نشاندن وی سلامتی بو همو کردنی روش آو بو هر چهار پرچه کردستان و زور سپاس دستان خوش هر دیسا دوباره دیکم همو خلکی سلیمانی به همو رنگی خوب به گوره به چوک همو دازگه حیوانی حکومی نه حکومی همو سازین مدنی روشنبیر هنرمند سپاسی دیکن به ناوی انجمنی پنبرای روژاوا سپاسی اوان دیکن گو هیچ دریغی نکرن به توانه خو به هستی که نتوی زور برز بجداری او کمپی نبین نمونه تن زور به زور سپاس بو ایوه اتوانی پیمان بلی او هاوکاری و کمکانی که هاتون زیادتر چیه؟ هاوکاری و کمکانی که گشتوت دستی ایما خوراکی و نخوراکیه مد خوراکی کن من همو جور خواردنی وشکه ها لگل شیری منالانه پسکیتا شیرینی ترا و خواردن نخوراکی کنشین هرچی او کلو پلانه که آواره یا که پنابره پیوستی پی ابه یعن وکو اوی کردکانی رج آوال استه برودو خیان لتک چوا پیوستیان براخره به جلو برگه به پیدایستی کنی رجانه جیانه لقاپو قاچاخو لصوپا و لنوینو امانه هموی او بابتانن که رجانه ایهنن با هاوکاری با کردانی رج آوال شتو مکان خودن جای اکنوا پروسه که لسرتا و اما راسته و کو چهار رخ را و تلفیزیونی کرسات به دست خوشی و با همو لعنه کنیان و کو رامن گیندو و کو ام چهار لعنه بلام هل دوی را گیند نکو ارککی گیز را و تو با تواوی هاولاتیان تواوی هاولاتیان لگل مانا بجدارن لحنانی هاوکاری کن لگیوزانوی شتکانه لبرکردنی شتکانه با گیوزانویان با مغزانه کن لهمو امانه او کسو لعنه جاوازانه بپی جوری کارکانیان بپی کاتی کارکانیان یعنی دوای دوامی کارکانیان هزکانی پولیسی تیا هزکانی اسایش هاو کاریان کردوین خنکاران هاو کاریان کردوین کمپانیاکانی کارگزاری کمپانیاش کارو کمپانیا خالیشین که هاتون امانه هاو کاریان کردوین لاموشتکانا بلا ما که سرپرشتیارانی نو ایرا نیونری هر رخ راو چار رخ راو کلی را دانشتو لگل مانا هندیک من دانشتوین اینوسی نوانه مادکان چند کیلو هاتو جامان کردو تو عبم شویا پولینی اکین بانمونه شکر اوانه کیلو هاتو و ساور امنه نیست که اونه نوک اونه هر هاولاتی یکیش یا هر کمپانیه یک یا هر رخراویک اگر بیوی توی دوای بکه ام وصلانی بو اکین بو خواردنانی که هنوی توی ما رو امزا یکینو ای ندست هاولاتی یک بو اوی اویش بتوانی لارشیفی خواه بلا منیش بش در بو ما که کرده گو که هاولاتی یک لم حلمته یک هاولاتیان لناو سلیمانی و لدر و سلیمانی تا چون بدم دوا کارکن تانو هاتو؟ براستی من زور زور دل خوشم به میکه هاولاتیان کردویانا
اما اومان بود درخه کچار سری همو کی شکان کور تنها له نو کور دا اکری کوردکان خو مان اتوانین همو چون ام کمپینه همو خو مان وین هیچ لاینه کی بیانیت یانیا همو حولاتیان شهر سلیمانیه رخرا وکان له شهر سلیمانیه تلویزیون کورسات له شهر سلیمانیه ام خو مان ام حل مت گوریه مان راګیاندو بریو چو بسرکو توترین شواز بجوان ترین شواز برخراویه کی زور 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 تندرست هموشتا کارمان لجگه و رگه خویا کراوه به هاوکاری هاولاتیان یعنی هاولاتیان به تنیا خواردنوشتیان نهناوه کلوپلیان نهناوه بلکو لپروسکا همو یا هاوکاریان کردوین هل ناو سلیمانی یا خود لشارو شارو چککانی که شوا لشارو شارو چککانی تری شوا به تأکید به دلنیایی به سیاره گوره هناوه یعنی خویا لوشتا کارمان که کردو تو خستویان تا سیاره که گوره هناوه یعنی لیره تسلیمیان کردو او مواد خوراکی یعنی که هاتون تاسون سری برواری بسرچون و کاتی بسرچون که اکریت مزان لروی تندرستی و اما لیره لتندرستی وانه لجنه اک او تاهر لما تخلی درگاکای لدیوی دروا ام لجنه سری همو خوراک کانه که بزانه چند بسرچو بسر نچو چنی ماو بسر بچه که اگات دستیان بوی بگونجنه لگل کاتی بسرچونه که دوی اوانیش لجنه ها بشکانی قای مقامی تیشی لیا اوانیش به همان شو سرپرشتیاری کاتی توابونی صلاحیتی خواردنی یا نخواردنی اکن انجایت ام دو درگاه که ایما وری اگرینو پولینی اکنو بوشیو ایوزین و بلای سیار اکن تو کارکن تنها خواردنو شتو مکن یا خود بلین با پاره بید به هشتی که به هاوکاری کرا یاره هاولاتیان یکی زور زوریان و ازانن و کو بشوازی کمپینکانی تر چون که هر کمپینه بشوازی یک بره واچه بلام اوانی سرپرشتیارانی کمپینکا و دسته کارگری کمپینکا بریاریان لدا و که ایم پاره ور ناگرین هر هاولات یگیت بو ایرا اکرین یو نری کی ایری لگلا بنرین بو سیتی سنتر یان بو زارا کن زیکن لرو بقدر او برپاری که هنا ویتی خوردن کرتو ای هنه تو بو ایرا اگینا و کو کاش کاش له هیچ کس ور نگرین دایگان سلاو لبه امرو چون هاو کرو هاو بش بود لب کمپینه یا؟ سلاو لطوش بگیانه کم اوی راستی به با شیر و دایبی منالو ممی منالو امشتانه بش داریم کر لیرانه بایش امرو پلم کرو تیانگوی امرو آخر روشه چون نبازاش تکانم کرو یکسر هنم بو ایره بویان هیوا دارم اشتالله برک بکی بگات دستیان هیوا دارم آنج رزگاریان بلو نخوشی نه همتی که بستریان هاتوه هل سليماني ولا ناس سليماني هاو كذا كان هنا؟ بلى الناس سليماني ما هم من هرلم قرقي اللي يري العقاري. أيام كم فينات صن هلا سنجنيت. زر سباسي وكسانا كم كبش داريا كانوا هلاك بنتيايا زر زر تكي تشاكا يعني يا رمتي بو همو خلطيك يعني هو دارم بس هركوتوي همش تكاني بقات دستي اوان. طب ياسينا قربان ما میگن سلام لب و کمک هاو کاری تنها نه با کردنی باشه. هاو کاری من هاور دو با او آوارن و بولی خومن و خوان با کرد زن و امش خومن با کرد زنین. ایم نه یک کرلی من قوما دست من برز و نانی کن بو حالاین بی جامعه کن بو حالاین شوال کن موجود نه علیان بو حالاین اینجا خوش من با آزایی نازنی ما آزایی نیه لسر منا هاو کاریان کنی یارمتیان ما او کرد و امش هر کردین خوش من با کرد زنین اینجا اوی انسانیتی هبی وجدانی هبی دینی هبی هاوکاریم مسئله که چه پیوسته لسر همومن هاوکاری بکنیم خو من با کرد زنین هر کردیشین چی تنه نابا ولی تمن او ورتو کمبارو صابونو شامپو آوشتانه کور خرایی من دال پاریزی کردستان چون بچداری تعلم کمپینه یا کرد. در لسرت امش هوشانی رخرا و کانی که پلان دن را با ای کمپینه را جنرت با هاو کاری کردنی خوش کبر کن مال رجای کردستان. بله. به لراسیه بعد که خواه من زنین در ایشه کی زیمن نکردو با یک پیامان خوش بیمش بچدار بین. بله. چون بدم دوا کاری کن تانو هات. براسی امرو روژی پینجمه
پێم وایە ئەم ڕۆ ئێمە دەینین بۆ سوپاسکردنی خەڵک لە بەرەوەی ئەو بڕی کە دامان نابوو بڕاستی زۆر لەوە زۆرترمان پێگەیشتووە. ئێمە زۆر سوپاسی تاک بە تاکی ئەو خەڵکانناکەین کە لە ماوەی ئەم پێنج ڕۆژەیە چم لە ڕووی دابینکردنی پێداویستیەکان بێ یاخود دەستخۆشی بێت باڵپشت و هاوکاری کەمپینەکە بوون. هاوکارێکی زۆر باشمان پێگەیشت و بەدڵنیاییەوە ئەم ڕۆژتاوەکو سعان نوۆیشە و چاوەڕوانی زۆرتر و باشتریشین. کەسانی بەشداریان لە کەمپینەکە کردو یاخود کەسانی کە هاوکاریان بۆ کەمپینەکە هێناوە هەموو خەڵکی مەدەنین یاخود هاوڵاتیانی کە یاخود کەسانی کە یاخود لایەنەکانی کە بەشدار بوون لە بەڕاستی هەماهەنگ بوو. لێرەوە کاتی خۆیەتی سوپاسی هەموو کۆمپانیانە بکەم کە هاوکارمان بوون، بازاڕەکان، دوکانەکان، کەسانی ئاسایی، خێزانەکان لە مناڵێکی بچووکەوە هاوکاری ئەم کەمپینە بۆ تاوەکو کەسێکی باڵادەست دام و دەستگا حکومت. ئەگە بەڕاستی ئەم هەمانگیە نەکرایە نەمانەتوانی لە ماوەی ئەم پێنج ڕۆژەیە ئەم هەموو کەلوپەلەی کە ئێستا ئەیبینن و ڕۆژانە لێرە ئەگوازرێتەوە ئەڕوا بۆ شوێنێکی کە نەمانەتوانی بە ئاسانی کاری لەسەر کرد. شتومەکانەی کە هاتوون زیاتر چی؟ خۆراکین یا خۆت ماوەی ئەمە لە سەرەتای لیستێکمان هەبوو. ڕاستیە ڕۆژی یەکەم و دووەم تیمەکان بانگەشەی ئەوەیانە کرد کە ئەو پێداویستیانە بگا کە وەکو وشکە و خۆراکە خۆراک بە تەحدید با بڵین وشکە ئیتر گەنم نۆک نیسک برنج ساوەر تا کۆتایی پێداویستی مناڵانمان هەبوو، پێداویستی ئەفرەتانمان هەبوو، بەتانی ڕاخەر هەریەک لەو شتانە لە چەند ڕۆژی یەکەمە زیاتر باگەشەی ئەوەمان نەکرد. کە بینیمان ڕێژەی شتەکان کەلوپەلەکان زۆر زۆر باشە. بەڕاستی هاتینە سەر قۆناغی دووەم کە داوای جلیژێرەوەی مناڵان ئافرەتان گۆرەوی با بڵێن ئەو کەلوپەلانەی کە لە بەڕێژەیەکی زۆر نەهاتبوو بە پێوی ڕۆژانە تیمەکان ئەو شتانی کە ئەگاتە دەستمان ئێمە تۆمار ئەکرێت ئەمان زانی هەموو ڕۆژێک ڕێژەی چ شتێک بەباشی بە ئێمە گەیشت و چ شتێک کەمە ئەمە وایە کرد بە بەردەوامی لە ڕۆژی دووەمە یاخوب بڵێن لە چاوپێکەوتنی دووەمە کۆمەڵێک شتی کە داواکەین بۆ نمونام ڕۆیەکێک لەو شتانی کە دیقەتمان نابڕاستی دایبی گەورە بوو بۆ کەسانی کە تەمەنیان هەیە و گرفتێکی تەندروستیان هەیە. ئەمڕۆ ئەوە شەر چۆنە و لیستەکەەوە داوامان کردووە لە ڕاستیان نەگەشتەمەوەی نیو سەعات زۆر مای خۆشحاڵیە کە ڕێژێکی زۆرمان پێگەیشت. بۆیە من ئەمڕۆ نازانم ئەمڕۆ گەربینەران ئەم چاوپێکەوتنی ئێوە ئەبینێ یاخود لە کاتێکی کە ئەبینێ من داواکارم ئەوەی کە تا ئەمڕۆ هیچی نەهێناوە چخت زۆر لەسەر پێداویستی ئافرەتان، جلیژێرەوەی مناڵان، ئافرەتان دایکێک ئەزانێت چی پێویستەکە بۆ مناڵەکانی، باوکێک ئەزانێت چی زەڕورە بۆ خێزانەکەی. بیل لەو شتانە بکەنەوە ئێمە ئەمڕۆ تا سەعات نوێی شەو بەردەوام ئەبین لە پێشوازی ئەوانین بە چی شتێک بیبەخشن چەند کەم بێ بۆ ئێمە زۆرە. بەڕاستی لەلایەکیشەوە مەوێ سوپاسی خەڵک کەم لە بەرەوەی ڕاستە ئێمە ماوەی پێنج ڕۆژە لێرەین لە سەعات نوێی سەر لە بەیانی تاوەکو نوێی شە و دەیشەوە گەر پێویست کات. ئەگەر کۆمەکی ئەوان نەبووە بوونی ئێمە لێرە هیچ ڕۆڵێکی نابوو بۆ ئێمە سوپاسی یەک بەیەکی و خەڵکە بکەم کە لە ماوەی ئەم پێنج ڕۆژەیە بە بێوەستان هاوکاری ئێمەیان کردووە بەو کەلوپەلانەی کە خێزانێک پێویستی تێ پارەوەکو هاوکاری وەرناگیرێت تەنها داوەشت دومەکو خواردن ڕاستە ئێمە لە سەرەتاوە تیمەکە بڕیاریە کە پارەیتیانە بێ خۆراک بێ. خەڵکانێکی زۆر هەبوو چ لەناو و هەرێمی کوردستان و چ لە دەرەوەش پێیان خۆش بوو پارە ببەخشن، بەڵام ئێمە ڕێنماییمانەکردن بۆ کەلوپەلانەی کە کەمە پێمانە و ئەتوانی ئەو شتانەمان بۆ دابینکەی هەبوو کەسانێک هەبووی و ناتوانم سەیارم پێێنی یاخۆ هەر شتێک ئەو کاتە خێرا تیمێک دروستەکرا لە ڕێکخراوەکان ئەچوون لەگەڵی ئەبوون شتەکانیان دابینە کرد و ئەیان هێنایە کەمپینەکە پێمان باش بوو کەلوپەل بێ لە بری خۆراک لە بری پارە ببمبورە خۆراک و کەلوپەل بێت. بەڵێ پێنج ڕۆژە ئەم کەمپینە بەردەوام و ئەمڕۆ ئەخی ڕۆژە بڕیار نییە کە دووبارە کەمپینێکی نوێ دیسان بۆ کوردانی ڕۆژ ئاوا ڕابگەێنن یاخود ئیتر تەواوەمە ئەخیر جارە هیوادارم پێویستمان نەبێت، بەڵام ئەگەر پێویستکە ئەوە بەدڵنیاییوە تیمەکان بڕیارێن. بەڵام ئەمێ ئاماژە بەوەش بەم دیارە ئەم کۆکردنەوەی کۆمەکە تەنها ناو شاری سلێمانیە نەبووە، لە ڕاستیە لە هەرێک لە سەنتەرەکانی چالاکی گەنجان سەر بە ڕێکخراوی مدڵپارێزی کوردستان لە هەڵەبجا، کەلار، دەربەنی خان، کۆیە، ڕانیە، شۆڕەش هەریەک لەوان بە هەمان شێوە هاوکاری و کۆمە کۆکراوەتەوە. ئەمانە هەمووی لەم دوو ڕۆژەیە کۆکرێتەوە بۆ سلەیمانی بۆی بتوانن لەگەڵ ئەمریکا کۆکراوەتەوە بگاتە دەستی خوشکبراکانمان. ئینشاءەڵا پێویست ناکات، بەڵام ئەگەر هەر کات پێویستی کرد دیارە هەرێک لەم ڕێکخراوانەی کە لە ڕۆژی یەکەمە بڕیاریاوەکو سەربازێکی ون بۆ ئامادەین ئەگەر پێویستکە کۆمەکی کە کۆکەینەوە
بدلنیایی و ایکین به هیچ بیر کردنویگ ولی هم هیوادارم پیویست نکات و امیکا کوک راوات و کافی ببو ام قناغی است. مامي منال كورا خراوي سي دي او تاتشن هاوكارو يارمتي دربون لم كامبيني اوت لا يكم روجي كامبينا كوا اما ببردامي ليرا لساعد نوي باني او تاكونوي شو اما دبوين بردوام لا بار كردون ورخستون همو او پداویسیانی که هاتون بر دوام هاوکار بوینو هول من نوا کارکین که سود باند بگینی استفاده که همون روش اکل نوی بیانی تانو نوی شولی را بونو یرمتی درو هاوکار بون لگل بگمان بگمان همون استفاده که لنوی بیانی تاکو نوی شو او بر دوامش او کلو پلانه شانی راونو دواش من کردوا که لأساچ کلو پلک پیوستا و ام روش تاکو نوی شو بر دوامین اگر هر کسی ایوه هاوکاری یک پشتگیری یکی اوان بکات اتوانی امرو تاکونو شو ایمه بردوام بین ایو کسانی ویست بیتین هاوکاری تام کن بلان نه انتوانی و هاوکاری کن بگینن چون توانی و تانا دستم گد به هاوکاری او کسانی که لیرنین و خودتان بچن بشون او کسی و یا خودتان بچن هاوکاری کن بگین ایره اما به پیتوانا اوی که ناو سلیمانی ابو بیو توانی بیت من هاوکاری بکین هول من ناو او هاوکاریانی اوان بدست بینین و بیگینین چون که خو من زنین لم کاتا خوشکوبرانان لراجع و پیوستیان به همو هاوکاری اکل ایما و امش چون توانی بیت من لماوی ام پینج راجع به بردوامی هاوکاری من کردوتا بودی ام کمپینه تنها لشار سلیمانی بول شارکانی کون اما اوکور خرابی سی دی او لأسا توانی معنا لسلیمانی و او شارچکانی که دورو بری و زور خلقاتو لشارچکانی دورو بری و توانی معنا لوانا شوا اوفیسی سری که خو من لسلیمانی و توانی معنا تنسیقی که باش لم ناو چای بکن خلصون بدم دوا کاری که تانو هاتو لا یکم روژا براستی زور زور با گرم و گروی زور بباشی توانی و یعنی هاو کار من بند براستی امش زور دل خوش بین اوانی تر تشجیع بوین با هاو کار یعنی اوان که لهمو چینی که کاملگا لمنالو لگورو لهمو چینی که کاملگا هاتون بدم او هاو کاری و هاو کاری خواهم پیشکش کردو هاو کاری کن لأستی پیویسته یا خودشتا پیست به زیاتره پیست با اوکاری زیاتره یا کمپینه که درج اکریته و با چند روزه که یا خود تا عمر کوتاهی پیهنده لراستی اوی جاره بریاره لسری که ام شو نوی شو کوتاهی پیهنده چون که دوای او خوش من از این کاته که اوی تاکو اگین رید با خوشکو براکن من لراجه با بایا بیش گلوی خلکی سویل زور هاتو خلکی او کسانی خوان کمپانیا و خوان کمپانیا کان بون لنا سلیمانی اوانیش بش داری کی باشیان کردوا گروپ و کمپانیا کانیش با بری زور باش توانی یعنی هاوکاری خوان من بگینه لهمو جوری کش لخوارده منی و لکلو پر لپی داویستی اوانی تیایا به هیوام توانی سوده کی باشیان پی بگینه طبیعتاً ما مستعینش هاوکار و یارمتی در بون لکو کردن وش تو مکو کمک با کردنی رج آوا اینجا ام قطابی جوانه بزنم چون برداری کرد و چون هاوکاری کردن رج آوا دست خوشی را خرانی ام کمپینه اکنون براسی کمپینه کی زور باشه و هر وحه دست خوشی دا ایوش اکنون که برداوم لر مال کردنی ساتی کردن وش تو مکه کن لام کمپینه و هر وحه دست خوشی لبری و بری قطاب خانه کمان اکنون که ام درفتی پنی یکی بین لق قطاب خانه لخن کارانه یکی بین لق چینانی که
بەشدارە بن لە هاوکاری کردنی کوردانی ڕۆژئاوا بێگومان ئەوانیش براو خوشکی ئێمەن کورد نەک لە ڕۆژئاوا لە ڕۆژهەڵات لە باکوور لە هەر شوێنێکی ئەم دنیایە بێت هەر براو هەر بخوشکی ئێمەن و پێویستە یارمەتیان بین لە کاتی تەنانەیە چونکە ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان خۆشمان ئەوەمان بەسەر بێتەوە زۆر سپاس دوایە بە چ شێوەیەک ئێوە هاوکاریتان کردووە چیتان کۆ کردوێتەوە قوتابیان و مامۆستایان هەموو پێکەوە هاوکار بوون بەشدار بوون ئێمە سەرەتا ئاگاداریان کردینەوە کە لەمڕۆیە ئیتر هەر شتومەکێک بێت خواردن بێت جلوبەرگ بێت یان بابڵین نوێن بێت بهێنین و بۆ ئەوەی بێنرێت بۆ ئێرۆ ببرێت بۆ کوردانی ڕۆژئاوا کەوا ئاوارە بوون و لێرەن هەست بە چی ەکەن کاتێک ئەم هاوکار و کۆمەکەتان کۆ کردوێتەوە ئەینێرن بۆ کوردەکان دەوێ بێگومان هەستێکی باشمان هەیە و هەستێکی خۆشە و هەم هەستی نیشتیمان پەروەری لە دڵی ئێمە چەکەری کردووە کە وا ئێمە هەستاین بە یارمەتی دانی ئەو کوردانی ڕۆژئاوا چاوتان خۆش بێ نمونەتان زۆر بێ زۆر سپاستان ەکەیت سڵاوتان لێ بێ گوڵە جوانەکان سڵاو لە تۆش بزانم ئەمڕۆ چۆن بەشداریتان کردووە لەم کەمپینەیە بە چ شێوەیەک سەرەتا جوانترین سڵاو خۆرهەڵاتنە بەبێ خۆراوابوون سڵاو لەر یەک لە کوردەکانی ڕۆژئاوا و سەرەتا دەستخۆشین بۆ ئێوە کە توانیتان پشتگیری ئەم کەمپینە بکەن و سپاسێکی تایبەت بۆ بەڕەبەری قوتابخانەکەمان مامەساهێرەوە کەوا ئەم هەلی بۆ خواستینەوە کەوا متمانەی بە ئێمە کرد ئێمەی ڕەوانەی بۆ ئێرە کرد بۆ ئەوەی لە دڵمانە بیگەیەنین وەروەها هەر ماڵێک لە ئێمە دەوڵەتێکە بۆ خۆی دەتوانین هەر دەوڵەتێک لە ئێمە هیوادارم دەست بخەنە ناودەستی یەک هاوکاری کوردانی ڕۆژئاوا بکەن ئەمڕۆ لەوانە سبەی لە ئێمەیە ئێمە پشتگیری ئەوان ئەکەین ئیتر بە شتێکی زۆر بچوو بێ هیوادارم بگەن بەسەر کەوتن وڵای من بە هەموو ئەوانە ئەڵم کە ئەمە ئەبینن تکایە لە هەرێکەکەتان لە خۆتانەوانی ئەگە بە یارمەتیەکی کەمیش بێت وەرن بۆ ئێرە هاوکاریان بکەن بە جدی ئەوان پێویستیان بە ئێمەیە پێویستیان بە هاوکاری هەرێکێکمانە کە پاڵپشتیان بین ئەگەر هەموومان پشتی یەک بین کورد قەت نابەزێت و قەتیش نەبەزیوە زۆر سپاس لە کۆتاییدا دەڵێین بژی کوردستان کوردستان سپاس بۆ ئێمە بژی کورد و کوردستان دەستان خۆش بێت زۆر زۆر سپاسانەکەم کاکە سەرەتا سڵاوت لێ بێت و ئەمە بزانم لە ماوەی ئەم پێنج ڕۆژەیە ئێوە تا چەند وەکو لیژنەکانی تەندروستی تا چەند هاوکار و هەماهەنگ بوون لەگەڵ ڕێکخراوەکانە لە ئەم کەمپینەیە بەڵێ سپاس بۆ ئێوە لەو ڕۆژی کە ئەلان کراوە کە ئەم کەمپینە بکرێت بۆ خۆرئاوا ئێمە وەکو لیژنەوە بەشەکانی قایم قامیت منیش وەکو ئەندامی لیژنەی باڵا و نوێنەری تەندروستی تێدا تەواجودمان لێرە هەیە لە یەکەم ڕۆژەوە یەکێک لە ئەندامەکانمان لە یەکەم ڕۆژەوە لێرەیە کە هاوکاری ئەو ڕێکخراوانەیە بۆ کۆکردنەوەی کۆمەکەکان و لیژنەکانیشمان ڕۆژانە لێرەیە پشکنینی ئەو خواردن و خواردنەوە ناکەن کە ئاگاتە ئێرە لەلایەن خەڵکەوە ئێمە سەیری ەکەین لە ڕووی تەندروستی بزانین گونجاو یانە گونجاو ئەگەر گونجاو بوو ئێمە ڕەوانەیەکەین بۆ دواوە بۆ ئەوی بچێتە شوێنی خۆی ئەوەشی نەگونجاو بێ ئێمە لای ئێین بەڵام تا ئێستا خۆشبەختانە شتێکی کەم هەیە مەسەرەن بەسەر چوبێ یا ئێمە گومانی ئەومان لێ کرد بێ کە خراپە لامانداوە ئەجناوەکو تشتەکان زۆر باش بووە ئەوانشی زیاتر کە لە ماڵەکان ئەهێنن خەڵکی هاوکاریەکا بە دەبێ ڕۆن یا بە شیلوێ شەکر ئەهێنێ لەوانەیە هەندێک کەسە بێ نەخوێنەوار بێ مەسەرەن دایکە پیرەکانمان یا باوکە پیرەکانمان لە ماڵەوە حەزەکە هاوکاری ئێرە بکە ئەهێنێ ئەحتیمال هەیە یەکێ لە مادەکانی ئەوەگە مابێت لە ماڵەوە کۆن بوو بێ ئێمە لێ پشکنینی بۆ ئەکەین بە کۆنتترۆڵ ئێمە تێپەڕەنجا ئەچێتە شوێنی خۆی تا چەند لێرە ماوەی پێنج ڕۆژە ئەم شتومەکانەیە ئەم خواردنانە لێرەن وە چەند ڕۆژێکیشی پێ ئەچێت تا ئاگاتە دەستی ئەوان چۆن پارێزگاریتان لێ کردو و چۆن ئەیپارێزن تا ئاگاتە شوێنی مەبەست تەبەن ئێستا دنیا فێنک بووە و بە تایبەتی ئەو شتانشی کاگەر لە بەرتیشی خۆرابێ خراپە بێ ئەمە کۆمەڵە دەرمانمان بۆ هاتبوو هاوکاریان کردبووین خۆشبەختانە بەڕێبراتی تەندروستی شوێنێکی بۆ دابینکردن لە
مدخر نقل ایو ماکردن هم ببرادیش نقل ماکردن او خواردنشی کلیریه اوانی که بیست لشونی فیون کوبرس یه برابر اجورانه خصومان تا اجورانه و اوانی تریش که ام بوی باسه که نالن او فشتانی که یه با اکسپایری دور بی یعنی درخ تاب بید بو او یتا گات دس خور اوا برا خوش خرمان بو ایت یک نچت او بیژنیارش ما کردو چن جاری من قسم کردو ول بروی او شتانی کی یت باز زیاتر مشک بیت یعنی خواردنی تر نه چوکا اوانی که خواردنی تر نوانی که شلمنین اوانا خرابون یان زودر وغلا ماده وشخ ماده وشخ درن خرابه بل بر زیات مادی و شک به اون باشه خوارد نسر چکانش به مثلا برنجا رونا شکرا پاکلمنی امانه و شکان اوانه بیت بو اوان استفاده لیک بله ایو مواد تندرستانه گشتو تدستی ایوا گشتو ته ایرو روانه اکرید بو خور اوا هیچ رونکرنوی کی لسر کرا او بو بکر هنانه کی یا خود چون بکر بهین رت چکه امانه ادریت دستی حوالاتی یا خود ادریت دست کسانی شارزا زیات روانه که هاتو ل مارچ دغه کرا او لیبلی لسر تاریخی لسر او بیشتر ل چه درجه حرارت مثلا خزنی کی امانه اویش اتوان سیری بکن و کو یمت چون سیری کن خوش اتوان تماشا یکن هندی مواد مثلا فلم لما لو یشک دو کیلو شکریه نابی وانش ما ور گرتو به هر حال بلام زیاتر او شتانی که ور جیره و هموشه معلوماتی کی لسره به هیوای باشی و سلامتی با سرجم کردنی روش آوا و با هر چهار پرچه کردستان تا روشه کیتر خواهتان لگفت.